بەناوی خوای گەورە و میهرەبان دووبارە و سێبارە سڵاو لە قوتابیانی خۆشەویست خۆشحاڵ بووین کەوا بەیەکتر شاد بووینەوە بە پێشکەشکردنی بابەتێکی نوێ من وەکو دەزان مامۆستا موئەیەد مەغدیدم پسپۆڕی کیمیا بابەتی ئەوڕمان بەندی پێنجەم کەرتی سێیەم لە پۆلی دە باس دەکەین کیمیای پۆلی دە بەندی پێنجەم کەرتی سێیەم باس دەکەین ڕیزبوونی ئەلیکترۆنی و ڕەوشتە خولیەکان وەکو دەزانین کە لە دەرسانی ڕابردوو لە بەندی چارەم باسی ڕیزبوونی ئەلیکترۆنیمان کرد هەروەها لە بەندی پێنجەم لە کەرتی یەکەم و دووەم باسمان لە خول و خشتەکانی ناو خشتەی خولی کرد و مێژوویەک لەسەر خشتەی خولی و کێ خشتەی خولی دۆزیەوە و پاشان چۆنیەتی ڕیزبوونی توخمەکان بوو بە شێوەی ڕیزبوونی گەردیلەکان بە شێوەی بارستە ژمارە یان گەردلە ژمارە. هەروەها باسی خشتۆکەکانی S و D و P و F مان کردن. دێن ئێستا ئەوڕۆ لە کەرتی سێیەم باس لە ڕیزبوونی ئەلیکترۆنی و ڕەوشتە خولیەکان دەکەین. ئەمە گوتمان ئەو زانایانە هاتن کە خشتەی خولیان دروست کرد لە بۆ چ بوو؟ لە بۆ ئاسان خوێندنی ڕەوشتی توخمەکان. چونکە سەت و قسور توخممان هەیە ئەو هەموو توخمە ئەگەر ڕەوشتەکان بخوێنین زۆر دەکات. بەڵام ئێستا کە هاتین کە خشتەی خولیمان دروست کرد دێین ڕەوشتی هەر خولێک یان هەر کۆمەڵەیەک وەرگرین کە هەمان ڕەوشتیان هەبێ لێروکانە بە دێین بە کورتی باسیان دەکەین. سەرەتا ڕیزبوونی ئەلیکترۆنی وەکو دەزانین کە دەرسەکانی ڕابردوو ڕیزبوونی ئەلیکترۆنمان دەنووسی بەرگی یەکەم one S بوو ئەویتکە دوو S و دوو P بوو ئەویتکە three S و three P هەتا کۆتایی دێن ئێستاش دووبارە دەکەینەوە هەروەها زانیمان توخمەکان دەکەونە کام خول کام کۆمەڵە دیاریمان کرد چۆنێتی دیاریکردنی خول چۆنێتی دیاریکردنی کۆمەڵە دیاریمان کرد دێین ئێستا هەندێک ڕەوش لە ڕیزبوونی توخمەکان نیشان دەین ڕەوش یەکەم هەمانە نیوە تیرەی گەردیلەیی با بزانین ئایا نیوە تیرە چیە ئەمە دەزانین هەموو گەردلەیەک بە شێوەی بازنە دەمان کێشا کاتی خۆی دەمان گۆت لەناو هەر گەردیلەیەک تەمەشاکە چەند پێکهاتەیەک هەیە گەردلە لە ناوک و ئەلیکترۆن پێکهاتیە. لە ناو ناوک دوو تەنۆلکە هەنە پرۆتۆن و نیوترۆن. بە شێوەی بازنە دەمانکێشا. ئەگەر هاتوو وێنەی گەردیلەیەک لە بۆ نمونە دروستی کەین وێنەی گەردیلەیەک ئەوە ناوکی گەردلەیەکە. لە ناو ناوک پرۆتۆنمان هەیە پرۆتۆن بارگەیان موجەبە. نیوترۆنمان هەیە نیوترۆنیش هاو بارگەیە. ئەدی ئەلیکترۆنەکان؟ ئەلیکترۆنەکان دەکەونە ئاستی دەرەوەی ناوک لە چەند خولگەیەکی جیاواز. ئەگەر تەمەشا کەین بۆ نمونە ئەوە بەرگی یەکەم ئەها ئەوە ئەلیکترۆنەکانە ئەوە ئەلیکترۆنەکانە بەرگی دووەم بەرگی سێم بە هەمان شێوە ئەمە چۆن بتوانین ئەها گریمان ئەوە نمونەیەک بوو ئەوە نمونەیەکمان لە گەردلە دروست کرد چۆن بتوانین نیوە تیرەی گەردلەیەک دیاری بکەین پێناسەی نیوە تیرە چیە نیوە تیرە ماوەی نێوان ماوەی نێوان ناوکی گەردیلە لەگەر دوورترین ئەلیکترۆن دوورترین ئاستی ئەلیکترۆن وەردەگرین پێی دەوترێت نیوە تیرە ئەها تەمەشاکەن قوتابیانی خۆشەویست ئەوە ناو ناوکی گەردلەکەیە. ناوکی گەردلەکە، ماوەی نێوان ناوکی گەردلەکە و دوورترین ئەلیکترۆن دەبێتە نیوەتیرەی گەردلەیی. بەڵام ئەگەر تەمەشا بکەین ئەوە لە کەرتی لە بەندی شەشەم دەیانخوێنین هەندێک ئاوێتەمان هەیە هەندێک گەردلەمان هەیە جۆرەها ئاوێتە دروست دەکات. ئەو جۆرەها بەندمان دروست دەکات دەگونجێ بەندەکە هاوبەش بی بەندەکە ئایۆنی بی بەندی هاوبەش چەند جۆری هەیە دوای باسیان دەکەین دێین بە شێوازێکە پێناسەی نیوەتیرەی گەردلەیی دەکەین ئەگەر نەتوانین بیکەینە پێناسەیەک ئەوە ماوەی نێوان ناوکی گەردلە و لەگەر دوورترین ئاستی ئەلیکترۆن بەڵام ئەگەر بێت و بە شێوازێکە دێین گەردلێک دێن با ئاوێتەکمان لۆ دروست بکات گەردیلێک دێنین ئاوێتەکمان لە بۆ دروست بکات بۆ نمونە ئەگەر هاتوو گەردلەی هادرۆجین بینین. لە ناو هادرۆجین ئەوە پرۆتۆنە بارگە موجەبەکان و نیوترۆن لە بەرگی دەرەوەی هادرۆجین یەک ئەلیکترۆنمان هەیە یەک ئەلیکترۆنمان هەیە. دێین بە هەمان شێوە گەردیلەکی دیکەی هادرۆجین لە تەنیشتی دروست دەکەین هەتاوەکو بەندی هاوبەش دروست بکات. ئەوە لە بەندی شەشەم باس لە بەندی هاوبەش دەکەین. تەماشا دەکەین ئەلیکترۆنەکانی بە هەمان شێوە ئەلیکترۆنەکانی بە هەمان شێوە بەندەکی هاوبەشە لە نێوان ئەو دوان دروست کریە ئەو دوو گەردلە پێکەوە بەستران ئەوجا ماوەی نێوان هەردوو ناوکەکە وەردەگرین ماوەی نێوان هەردوو ناوکەکە نیوەی ماوەی نێوان ناوکی دوو گەردلەی کیمیایانە پێکەوە بەستراو دەوترێت نیوەتیرەی گەردلەیی. کەواتە ئەوە پێناسەکەیەتی ها. دەڵێن چیا؟ دەڵێن نیوەی ئەوە هەمووی تی بەڵام نیوەی. ناوکی نیوەی ماوەی نێوان ناوکی دوو گەردیلەی کیمیانە بێکەوە بەستراو دەبێتە نیوەتیرەی گەردلەیی. ئەها دووبارە دەکەینەوە نیوەی ماوەی نێوان ناوکی دوو گەردیلەی کیمیانە پێکەوە بەستراو دەوترێت نیوەتیرەی گەردلەیی. وەکو دەزانین نیوەتیرەی گەردلەیی یەکەکانی یەکەی پێوانەی درێژیە ئەوجە بە مەترمان هەیە سانتیمەترمان هەیە بەڵام ئەو یەکەی کە بەکاری دێنین ئەمە بە زۆری لەبەرئەوەی تیرەکانیان زۆر بچووکە، ئەو نیوە تیرانە و ئەو تیرانە زۆر بچووکن کە بە چاو نابینرێت، پیکۆمەتری لە بۆ دادنێین، پیکۆمەتر، بە یەکەی پیکۆمەتر دەپیورێت. دێین نیوە تیرەی گردلەی پلەبەند دەکەین لە خول لە کۆمەڵەدا. لە خول لە کۆمەڵە نیوە تیرەی گردلەی چۆن دەبێت؟ ئەها قوتابیانی خۆشەویست ئەو ڕەوشتانە لەبەرئەوەی ڕەوشتەکان زۆرن پێنج شەش ڕەوشتمان هەیە دێین بە شێوەیەکی ئاسان کورتی دەکەینەوە ئەوە نیوە تیرەی گەردیلەیی لە خولێکدا لە خولێکدا بە زیادبوونی گەردلەژمارە نیوە تیرەی گەردلەیی کەم دەکاتن هۆکار چیە کەم دەکات چونکە ژمارەی پرۆتۆنەکانی ناو ناوکی گەردیلە زیاد دەکات هێزی یەکتڕاکێشان لە نێوان پرۆتۆن و ئەلیکترۆن زیاد دەکات کە هێزی یەکتڕاشان زیاد بوو قەبارەی گەردیلەکە بچووک دەبێتەوە، کە قەبارەکەی گچکە بووە نیوە تیرەکەش کەم دەکات. تەمەشاکەن ئەگەر هاتوو گەردیلەی هادرۆجین وەرگرین، گەردلەی هادرۆجین چیتکە ژمارەی نیوترۆنەکان دروست ناکەین چونکە ئیشمان پێ نییە، بەڵام ژمارەی پرۆتۆنەکان دروست دەکەین. هادرۆجین گەردلە ژمارەکە یەکە، کەواتە یەک پرۆتۆنی هەیە، هەروەها یەک ئەلیکترۆنیشی هەیە. لە بەرگی دەرەوەی. کەواتە یەکترڕاکێشان لە نێوان پڕۆتۆنێک و ئەلیکترۆنێک هەیە. ئەوە یەکترڕاکێشانێک. بەڵام ئەگەر هاتوو یان ئەگەر بیکەینە توخمەکی دیکە، ها لیثیۆم، لیثیۆم، ئەوەشیان گەر لە ژمارەکەی سێیە. ئەگەر هاتوو ڕیزبوونەکەی بنووسین، ئەوە ژمارەی پڕۆتۆنەکانی سێیە. چونکە گەر لە ژمارەکەی سێیە، سێ ئەلیکترۆنیشی هەیە. بەرگی یەکەم، دوو ئەلیترۆن، بەرگی دووەم یەک ئەلیترۆنی تێدایە. تەمەشاکەن ئێستا ئێستا ئیشم بە هادرۆجنەکەی نییە. تەمەشای گەردلەی لیثیۆم بکەین سێ ئەلیترۆن و سێ پرۆتۆنی هەیە. یەکتر ڕاکێشان لە نێوان سێ موجەب و سێ سالب هەیە. یەکتر ڕاکێشان لە نێوان سێ موجەب و سێ سالب. توخمێکی دیکەی هەمان خول وەردەگرین هەمان خول وەردەگرین بەڵام گەر لە ژمارەکەی زیاتر بێت بۆ نمونە ئەگەر هاتوو ئۆکسجین وەرگرین ئۆکسجین گەر لە ژمارەکەی هەشتە یاڵا ڕیزبوونەکەی بنووسین ئەوە پرۆتۆنەکانی هەشتە ئێ ئەلیکترۆنەکانیشی هەشتە بەرگی یەکەم دوو ئەلیکترۆنی هەیە بەرگی یەکەم دوو ئەلیکترۆن بەرگی دووەم شەش ئەلیکترۆن مایتەوە شەش ئەلیکترۆن مایتەوە. یاڵا قوتابیانی خۆشەویست ئێستا یەکتر ڕاکێشان لە نێوان چ هەیە؟ لە نێوان هەشت پرۆتۆن و هەشت ئەلیکترۆن هەیە. کامیان هێزی کێشکردنی زیاترە؟ ئایا سێ موجەب و سێ سالب یان هەشت موجەب و هەشت سالب؟ دەزانین هەشت موجەب و هەشت سالب یەکتر ڕاکێشانیان زیاترە. کەواتە کە یەکتر ڕاکێشن نیوە تیرەکەی کەم دەبێتەوە. تەمەشاکەن ئەوە نیوە تیرەی گەردیلەی لیثیۆمە، ئەوە نیوە تیرەی گەردیلەی ئۆکسجینە، نیوە تیرەکە کەم بووە، کەواتە لە خولێکدا بە زیادبوونی گەردیلە ژمارە ها وە خولە وایە ئەوە کۆمەڵەی یەکەم، دووەم، ئەوجە 13، 14، 15 هەتا کۆتایی بە بۆنەی هەندەوە بە قوتابیانی خۆشەویست ئەو ڕەوشتانەی کە باس دەکەین ئێستا ڕەوشتە خولەکان تەنها لۆ توخمەکانی خشتۆکی S و P ە ئاگادار بن. هەتا کۆمەڵەی 18 هەتا کۆمەڵەی 18 تەماشا دەکەین نیوە تیرەی گەردلەی چی بەسەر دێت کەم دەکاتن. لە خولێکدا ئەگەر دوو توخم لەناو هەمان خولدا بوون کامیان گەرد لە ژمارەکەی زیاترە نیوە تیرەکەی کەمتر دەبێتەوە بەڵام لە کۆمەڵەیەکدا بەڵام لە کۆمەڵەیەکدا ئەی لە کۆمەڵەیەکدا چۆنە؟ ئەو جارە هەتا ژمارەی خولەکان زیاتر بێت ژمارەی خولگەکان زیاترە ها ئاستەکان زیاتر دەبێت ئەلیکترۆنەکان لە ناو دوور دەکەونەوە نیوە تیرەکەی زیاتر دەبێت تەمەشا دەکەین لە کۆمەڵەیەکدا لە کۆمەڵێکدا هەرچەندە گەر لە ژمارە زیاد بکات نیوە تیرەش چی لێدێ نیوە تیرەی گەردلەیش زیاد دەکاتن ئەگەر هاتوو پرسیارێک بنووسین دەرێن ئەو دوو توخمە ئەو دوو توخمە بۆرۆن پێنج و لەگەڵ فلۆر حەفت. کامیان نیوەتیرەی گەردلەیی زیاترە؟ کامیان نیوەتیرەی گەردلەیی زیاتر؟ یاڵە دێین ڕیزبوونی ئەلیکترۆنی دەکێشین. ئەوە بۆڕۆنەکە. ئەوە بۆڕۆن پێنج. دەنووسین one s two. One s two. بەرگی دووەم two s و two p مان هەیە. ئەوە دیسان دوو، ئەوە چەند مایتەوە؟ یەک. کەواتە ئەو توخمە ئەو توخمە دەکەوێتە کۆمەڵەی چەند و خولی چەند؟ دەکەوێتە کۆمەڵەی ئەوانە کۆ دەکەین و کۆ دەی دەکەین ئەها دەرسی ڕابردوو باسمان کرد ئەلیکترۆنەکانی ناو s و p کۆ دەکەین و کۆ دەی دەکەین دەکاتە کۆمەڵەی 13 ئەوە کۆمەڵەی سێزدەیە ئەدی خول لە خولی دووەمە خولی دووەم ئەگەر تەمەشایەکی فلۆر بکەین ئەدی بزانین فلۆرەکە ئەدی بزانین فلۆر نۆیە one s two two s two p ئەوە two نۆیە چەند مایتۆ ئێستا پێنج مایتەوە چار مادانەوە پێنج مایتەوە یاڵا بزانین ئایا ئەو فلۆرە خولی چەندەم و کۆمەڵی چەندەمە کۆمەڵە خول کۆمەڵە ئەوانە کۆ دەکەن و کۆ دەکەن دەکاتە کۆمەڵی 17 ئەدی خول خولی دووەم کەواتە لە هەمان خولدانە ئەوەی دەزان ئێستا ئەو دوو توخمە لە هەمان خولدانە مادام لە هەمان خولدانە حسابی گەرد لە ژمارە دەکەین چیان گەرد لە ژمارەکە زیاترە فلۆر گەرد لە ژمارەکە زیاترە مادەم لە هەمان خولدانە کامیان گەرد لە ژمارەکە زیاترە فلۆر کەواتە فلۆر نیوە تیرەکەی کەمترە لە بۆڕۆن دەنووسین نیوە تیرەی فلۆر کەمترە لە بۆڕۆن یان بە شێوازەشکە نیوە تیرەی بۆڕۆن زیاتر دەبێت لە فلۆر. ئەو جارە نمونەکی دیکە ئەگەر هاتوو پرسیارێکی دیکە بنووسین. بەراوردی نیوە تیرەی گەردلەی لە نێوان دوو توخمی دیکە ئەو جارە لە نێوان سۆدیۆم Na 11 لەگەڵ پۆتاسیۆم K 19. یاڵا بەراوردی نیوە تیرەی گەردلەی هەریەکە لەوانە بکە. با بێین ڕیزبوونی ئەلیکترۆنی یەکەم جار لە بۆ سۆدیۆم بنووسین Na 11 1 S 2 2 S 2 P ئەوە 2 ئەوە 6 ئەوە بووە دە بوویتە 3 3 S one یەڵا با خول و کۆمەڵەی دیاری بکەین خول کۆمەڵە لە خولی سێیەم کۆمەڵەی یەکەم سۆدیۆم خولی سێیەم کۆمەڵەی یەکەمە ئەدی پۆتاسیۆمەکە ئەوە K ئەو جارە K 19 1 S 2 2 S 2 2 P 6 ئێ 3 S 2 3 P 6 ئەوە بووە 18 ئەیتکە 4 S 1 یەک مایتۆ چونکە 19 ئەلیکترۆنمان هەیە ئەوە بەرگی دەرەوەی یاڵا با خول و کۆمەڵە دیاری بکەین خول کۆمەڵە خولی چارەمە کۆمەڵەی یەکەم لەبەرئەوەی لە هەمان کۆمەڵەدان لە هەمان کۆمەڵەدان حسابی کۆمەڵە دەکەین حسابی کۆمەڵە کامیان گەر لە ژمارەی زیاتر بێت نیوە تیرەکەی زیاترە گەر لە ژمارەی وەی نۆزدەیە ئەوەشیان یازدەیە کەواتە گەر لە ژمارەی پۆتاسیۆمەکە زیاترە دەنووسین کەواتە نیوە تیرەی پۆتاسیۆم زیاترە لە سۆدیۆم. لەوانەیە قوتابیەک پرسیار بکات برێ مامۆستا ئەدی گەر لە هەمان خول و هەمان کۆمەڵە نەبوون ئەوە ئەو کاتە ئەمیش ناتوان بە ئاسانی دیاری بکرێت ناتوان بە ئاسانی دیاری بکرێن ئەمە تەنها دەتوانین لە هەمان خول و لە هەمان کۆمەڵە دیاری بکەین دێنە سەر ڕەوشتی دووەم وزەی ئایۆناندن ئایا بزانین وزەی ئایۆناندن چییە ئەمە دەزانین گەردیلەمان هەیە لەگەڵ ئایۆن ئایۆن چیە؟ ئایۆن تەنۆلکەیەکی بارگە دارە یعنی بارگەی هەیە بە خۆشمان زانین لە سروشتدا دوو بارگەمان هەیە بارگەی موجەب و بارگەی سالب. کاتێک گەردیلەیەک کاتێک گەردلەیەکی هاوبارگە کاتێک گەردلەیەکی هاو بارگە بڕێک وزەی دەدرێتێ ها ئینێرجی کاتێک بڕێک وزەی دەدرێتێ ئایۆنێکی بارگە موجەب دروست دەکات ئێ لە چ کاتێک ئایۆنی بارگە موجەب دروست دەکات لە کاتی ون کردنی ئەلیکترۆن ئەلیکترۆنەکیش لە بەرهەمەکەی دەنووسرێت. هەها ئەوە گەردلەیەکی هاوبارگە بوو. هاتین ئەلیترۆنەکمان لێ جیا کردەوە کردیا ئایۆنێکی بارگە موجەب ئەها ئایۆن دروست کرد ئێستا ئەوە گەردلە بوو بووە ئایۆن بەو کرا دەرێن ئایۆناندن ئایۆناندن پێناسەکەی چیە کردەی پەیدابوونی ئایۆنە ئایۆناندن کردەی پەیدابوونی ئایۆنە ئەلیترۆنێکی ون کرد بە جیاکردنەوەی بە داماڵین ئەلیترۆن بەو وزەیەی کە پێویست بوو بۆ جیاکردنەوەی ئەلیکترۆنێک دەوترێت وزەی ئایۆناندن. پێناسەی وزەی ئایۆناندن چییە؟ کەمترین وزەی پێویستە بۆ جیاکردنەوەی ئەلیکترۆن لە گەردلەیەکدا. با بزانین ئایا ئەو وزەیە بە چ دەپێورێت؟ ئەو وزەیە زۆر جار دەگونجێت بە هەر شێوەکانی وزە بێت، یان ڕووناکییە، یان گەرمییە، یان هەر هۆکارێکیە. کەواتە هەموو وزەیەک بە کیلۆجوڵ بەسەر مۆڵ دەپێورێتن. کیلۆجوڵ بەسەر مۆڵ. ئەگەر تەمەشای توخمەکانی کۆمەڵەی یەکەم بکەین، یەک ئەلیکترۆن لە بەرگی دەرەوەیان هەیە. کەواتە جیاکردنەوەی یەک ئەلیکترۆن لەوانەیە وزەکی کەمی بوێت. بەڵام دەگەینە کۆمەڵەی دووەم، ها، پێویستی بە جیاکردنەوەی دوو ئەلیکترۆن هەیە، وزەیەکی زیاتری دەوێت. کە دەگەینە کۆمەڵەی 13، سێ ئەلیکترۆن هەیە، پێویستی بە وزەیەکی زیاتر هەیە. کۆمەڵەی 14 زیاتر زیاتر. کەواتە لە خولێکدا، لە خولێکدا بە زیادبوونی گرد لە ژمارە، ئەوجارە وزەی ئایۆناندن چی لێ دێت؟ وزەی ئایۆناندن زیاد دەکاتن. یاڵا با پلەبەندێک بنووسین. دەنووسین وزەی ئایۆناندن. ئایا لە خولێکدا چۆنە؟ لە کۆمەڵەیەکدا چۆنە؟ لە خولێکدا وزەی ئایۆناندن بە زیادبوونی گەرد لە ژمارە وزەی ئایۆناندن زیاد دەکاتن بەڵام لە کۆمەڵەیەکدا کەم دەکاتن بزانین هۆکار چییە؟ ئەگەر هاتوو دوو گەردیلە وەربگرین لە هەمان خولدا بن بۆ نمونە ئەگەر هاتوو گەردلەیەکی بریلیۆم وەرگرین بریلیۆم گەر لە ژمارەکەی چارە یاڵا با ڕیزبوونەکە بنووسین one s two two s two ئەوە بەرگی دەرەوەیە ئەوە بەرگی دەرەوەیە چەند ئەلیکترۆن لە بەرگی دەرەوەی هەیە دوو ئەلیکترۆن لە بەرگی دەرەوەی هەیە دوو ئەلیکترۆن ها یان تەڵەبەک دێ ها دروست دەکات دەرێ مامۆستا من دێم ئەوە پرۆتۆنەکانە ئەوەش ئەلیکترۆنەکان ئەوە بەرگی یەکەم ئەوە بەرگی دووەم ئێ دوو ئەلیکترۆن هەیە چەند وزەمان پێویستە ها وزەکمان دەوێت کە بۆ جیاکردنەوەی دوو ئەلیکترۆن بی بەڵام ئەگەر هات توخمێک بینین لە هەمان خولدا بۆ نمونە ناترۆجین کە گەر لە ژمارەکەی هەفتە یاڵا 1s2 2s2 2p3 یاڵا ئەگەر هات تەمەشایکی نایترۆجین بکەین ئەوە بەرگی ئەوە ناو ناوچی گەردلەکەیە بەرگی یەکەم دوو ئەلیکترۆن بەرگی دووەم تەماشا دەکەین پێنج ئەلیکترۆنی هەیە پێنج ئەلیکترۆن ئایا پێویستە چەند ئەلیکترۆن جیا بکرێتەوە پێویستە پێنج ئەلیکترۆن جیا بکرێتەوە کامیان وزەکی کەمتری دەوێت تەماشا دەکەن دوو ئەلیکترۆنەکە وزەکی کەمتر دەوێت یان پێنج ئەلیکترۆن بێگومان دوو ئەلیکترۆنەکە کەواتە لە خولێکدا هەرچەندە گەر لە ژمارە زیاتر بێت ئەوا جیاکردنەوەی ئەلیکترۆن وزەیەکی زیاتری دەوێت، لەبەر ئەوە دەرێن وزەی ئایۆناندن زیاد دەکاتن لە خولێکدا ئەدی لە کۆمەڵێکدا ئەگەر تەمەشایەکی لیثیۆم و سۆدیۆم بکەین لیثیۆم گەر لە ژمارەکەی سێیە یاڵا ئەوە ژمارەی پرۆتۆنەکانە بەرگی یەکەم دوو ئەلیکترۆن بەرگی دووەم یەک ئەلیکترۆنی مایتۆ کەواتە دوو خولگەی هەیە دوو خولگەی هەیە ئەو جارە تەمەشایەکی سۆدیۆم بکەین Na 11 ئەوە بەرگی یەکەم ئەوە ناوک ئەوە بەرگی یەکەم دوو ئەلیکترۆن ئەوە بەرگی دووەم ئێستا بەخۆی یازدەمان هەیە ئەمە چەند دوومان دانایە یەک دوو سێ چار پێنج شەش حەفت ئەوەش ئەوە بووە دە کەواتە بەرگی سێیەمیشی هەیە بەرگی سێیەمی هەیە ئەویش یەک ئەلیکترۆن تەماشاکە قوتابیانی خۆشەویست لێرە یەک ئەلیکترۆنی هەیە لێرەش یەک ئەلیکترۆنی هەیە کێشەک نییە لە ڕووی ژمارەوە یەکسان بەڵام لێرە ئەلیکترۆن لە پرۆتۆن نزیکە یانی هێزێکی کێشکردن هەیە وزەکی بڕێک زیاتری دەوێ لە چاو ئێرە چونکە لێرە پرۆتۆنەکان و ئەلیکترۆنەکان لێک دوورن یانی ماوەکەیان زۆر لاوازە ماوەکە دەتوانین بە ئاسانی تێکی بشکێنین ئەو هێزی کێشکردنە زۆر ئاسانترە لە چاو ئێرە چونکە وەکو بابرێن دوو موغناتیس وایە هەرچەند لێکتر نزیک بن هێزەکە زیاتر دەبێت. لێرەش پرۆتۆن و ئەلیکترۆن لێک نزیکن، وزەیەکی زیاتر دەوێت لە چاو پرۆتۆن و ئەلیکترۆنی ئێرە. کەواتە لە خولێکدا وزەی ئایۆناندن زیاد دەکات، بەڵام لە کۆمەڵەیەکدا کەم دەکاتن بە زیادبوونی گەردیلە ژمارە. هەروەها وزەی کەمان هەیە ئەو جارە ئەلیکترۆنەک داماڵین لە ئایۆنێکی بارگە موجەب ئەو جارە ئایۆنێکی بارگە موجەب دەینین ئەی بارگەی موجەبە ئەگەر بمانەوێ ئەلیکترۆنێکی کەشی لێ جیاکەینەوە وزەی کەشی بدەینێ ئەها وزەکی دیکەش هەتا بێتە ئایۆنی بارگە موجەب دوو بە جیاکردنەوەی ئەلیکترۆنێک بەڵام هەمیشە هەمیشە ئەو وزەی کە پێویستە بۆ ئەلیکترۆنی دووەم زیاتر دەبێت لەو وزەی کە پێویستە بۆ جیاکردنەوەی ئەلیکترۆنی یەکەم کەواتە دەتوانین برێین وزەی ئایۆناندنی یەکەمی وزەی ئایۆناندنی دووەمی، سێیەمی، هەر ئەو سێمان هەیە بەڵام ئەمە لە خۆمان دەیکەینە زیاتر، وزەی ئایۆناندنی یەکەمی، دووەمی، سێیەمی هەتا کۆتایی، ئەوەی کۆتایی لە هەموان زیاترە، کەواتە وزەی ئایۆناندنی سێیەمی زیاترە لە دووەمی و زیاتریشە لە یەکەمی، ئەوە پێویستی بە وزەیەکی کەم هەبوو لۆ جیاکردنەوەی ئەلیکترۆنەک، بەڵام ئەوە پێویستی بە وزەیەکی زیاتر هەبوو چونکە بەخۆی گەردلەکە بارگەی موجەبە. بەخۆی بارگەی موجەبە لە بۆ ئەلیکترۆن دووەم هێزێکی کێشکردنی زیاتری دەوێتن هەروەها پلەبەندیەکەش بە هەمان شێوە بەڵام جیاوازیەک هەیە لە نێوان کانزاکانی کۆمەڵی یەکەم و دووەم تەماشا دەکەین کانزاکانی کۆمەڵی دووەم زۆر بە ئاسانتر دەبنە ئایۆنی موجەب دوو لە چاو کانزاکانی کۆمەڵەی یەکەم چونکە کانزاکانی کۆمەڵەی یەکەم تەنها یەک ئەلیکترۆنە بەشداریان هەیە بەڵام کۆمەڵەی دووەم دوو ئەلیکترۆنە هەیە دەتوانین بە ئاسانی ئەو وزەیە وەرگرن. دێنە سەر هۆگری ئەلیکترۆنی بزانین ئایا هۆگری ئەلیکترۆنی ئەوجارە چیە؟ هۆگری ئەلیکترۆنی جیاوازی چیە لەگەڵ وزەی ئایۆناندن؟ ئەگەر هاتوو گەردیلەیەک بینین ئەوجارە ئەوجارە گەردیلەیەک بینین ئەی گەردیلەیەکە دەمانەوێ ئەلیکترۆنێک بخەینە سەری ئەلیکترۆنێک بخەینە سەری بیکەینە ئایۆنێکی بارگە سالب ئایۆنێکی بارگە سالب لەوانەیە هەندێک گەردلە لە کاتی خستنە سەری ئەلیکترۆنێک بۆ گەردیلەیەک بڕێک لە وزە ببەخشێت ئەگەر وزەکە ببەخشێت لە بەرهەمی کالێک دەنووسین ئەوە کالێکە چ کیمیایە ئەولایە کارکردوو ئەولایە بەرەماتوو ئەگەر وزەکە ببەخشێت، وزەکە دەرپەڕێنێت، وزەکە لە بەرهەمی کارلێک دەنووسرێت. دەگونجێ گەر لێ چاوبارگە بینین ئەلیکترۆنێک بخەینە سەری، بەڵام بە پێویستی وزە، ئەوجارە بڕێک لە وزەکە وەربگرێت، بڕێک لە وزەکە بمژێت هەتا بێتە ئایۆنێکی بارگە سالب. بەو بڕە وزەی کە دەردەچێت، کە دەردەپەڕێت، یان بەو بڕە وزەی کە پێویستە بۆ خستنەسەری ئەلیکترۆن بۆ سەر گەردلێکی هاوبارگە دەوترێت هۆگری ئەلیکترۆنی. کەواتە پێناسەیەکی هۆگری ئەلیکترۆنی بکەین. دەلێن هۆگری ئەلیکترۆنی بڕی وزەی پێویست ئەوجا بە شێوەی دەرپەڕیو یان بە شێوەی وەرگیراو بۆ خستنەسەری ئەلیکترۆن بۆ سەر گەردلێکی هاوبارگە. کاتێک کاتێک وزەکە دەردەچێت کاتێک وزەکە دەردەچێت. بڕی وزەکە بە چ دەبێت؟ بڕی وزەکە بە سالب دەبێت. سالب نیشانەی کەمی وزە نییە، بڵێن لە بیرکاری سالب واتا کەم، نا ئەوە واتا وزەکە دەردەچێت. بەڵام ئەگەر هاتوو وزەکە پێویست بوو، پێویستە وزەی بدرێتێ، بڕەکەی بە موجەب، ئەها وزە پێویست یان وزەی مژراوی پێ دەگوترێت هەندێک جار بڕی وزەکە بە موجەب دەبێت. دیسان مادام وزەیە کەواتە بە کیلۆجوڵ بەسەر مۆڵ دەپێورێتن هەمان یەکەی وزەی هەیە کیلۆجوڵ بەسەر مۆڵ. با بزانین ئایا هۆگری ئەلیکترۆنی لە خولدا چۆن دەبێت لە کۆمەڵەدا چۆن دەبێتن هۆگری ئەلیکترۆنی لە خولێکدا چۆنە لە کۆمەڵەیەکدا چۆنە ئەگەر هاتوو وێنەی دوو تخم دروست بکەین یەکیان با لە کۆمەڵەی یەکەم بی یەکیان لە کۆمەڵەکانی کۆتای بیتن ئەوە لیثیۆم گەر لە ژمارەکەی سێیە ئەوە ناو ناوکی گەردلەکەیە پرۆتۆنەکانی سێیە هەروەها ئەلیکترۆنەکانیشی سێیە. ئەها دوو خولگەی هەیە، خولگەی یەکەم دوو ئەلیکترۆنە، خولگەی دووەم یەک ئەلیکترۆنە. هەروەها ئەگەر ئۆکسجینی وەگرین پرۆتۆنەکانی هەشتە، ئەلیکترۆنەکانیشی ئەوە بەرگی یەکەمە، ئەوە بەرگی دووەم شەش، یەک، دوو، سێ، چار، پێنج، ئەوە شەش، ئەوە دوو، ئەوە شەش، ئەوە بووە هەشت. ئەگەر تەمەشا بکەین لێرە ئایا پێویستە چەند ئەلیکترۆن وەربگرێت هەتاوەکو بەرگی دەرەوە تێر بیتن؟ هەتاوەکو بەرگی دەرەوە تێر پێویستی بە هەفت ئەلیکترۆن هەیە، هەفت ئەلیکترۆن تا بێتە هەشت، چونکە زانین بەرگی دووەم بە هەشت ئەلیکترۆن تێر دەبی، بەڵام لێرە تەنها پێویستی بە دوو ئەلیکترۆن هەیە. تەماشا دەکەین لێرە ئەلیکترۆنەکان ئاسانتر وەردەگرین کە مادەم طبعا ئەوە بە هیچ شێوەیەک ئەلیکترۆن وەرناگرێت کەواتە وزەی نییە، بەڵام لێرە ئەلیکترۆنەکان ئاسانتر وەردەگرێت کەواتە وزەکەی زیاتر دەردەچێت یان وزەکەی زیاتر پێویستە، کەواتە ئەو وزەی لێرە هەمانە زیاترە لە چاو ئەو وزەی کە پێویستە لە بۆ ئەلیکترۆن خستنە سەر ئەوەی. بە هیچ شێوەیەک ناتوانین ئەلیکترۆن بخەینە سەر ئەوەی لێ وزەکەی نییە، وزەکەمان بە سفر دادەنێین. کەواتە هۆگری ئەلیکترۆنی هۆگری ئەلیکترۆنی لە خولێکدا بە زیادبوونی گەرد لە ژمارەکە زیاد دەکات، بە هەمان شێوە زیاد دەکات. بەڵام لە کۆمەڵەیەکدا ئەگەر تەمەشایەکی ئەو لیثیۆمە بکەین، ئەگەر تەمەشایەکی ئەو سۆدیۆمە بکەین، ئەها بەراوردێک لە نێوان ئەو دوانە، سۆدیۆم 11 ئەوە بەرگی یەکەم، ئەوە پرۆتۆنەکانە، بەرگی یەکەم دوو ئەلیکترۆن، بەرگی دووەم هەشت ئەلیکترۆن، بەرگی سێیەمیش یەک ئەلیکترۆن. تەمەشاکە لەبەرئەوە تەمەشا دەکەین ئەلیکترۆنەکان لە هێزی کاریگەری ناوک زیاتر دوورکەوتنەوە، کەواتە وزەیەکی کەم ناتوانێت ئەلیکترۆن وەربگرێتن ناتوانێت ئەلیکترۆن وەربگرێت، بەڵام ئەگەر بەراوردی بکەین دەرێن وزەیەکی کەمتری دەوێت لە چاو ئێرە، چونکە هێزی کێشکردن لە نێوان پرۆتۆنەکان و ئەلیکترۆنەکان نمایە. ئەگەر نمونە چێ وەگرین لەسەر ئێرە، ئەگەر نمونەیەکی دیکە لێرە وەربگرین ئەوە گۆگرد با لە هەمان کۆمەڵەدا بن باشە گۆگرد 16 ئەوە ژمارەی پرۆتۆنەکانی شازدەیە ئەلیکترۆنەکانی دووە ئەوەشیان هەشتە ئەوە بووە دە ئەوکە شەش دەمێنێتەوە لۆ بەرگی دووە تەمەشا دەکەین ئەوە شەش ئەلیکترۆن لە بەش دەرەوەی هەیە، ئەوەشیان شەش ئەلیکترۆن لە بەش دەرەوەی هەیە. هەردووکیان شەش ئەلیکترۆنە، ژمارەیان وەک یەکە، بەڵام هێزەکەی وەی کەمترە لە چاو ئێرە. لەبەر چی؟ چونکە ئەلیکترۆنەکان زیاتر لە پرۆتۆن دوورکەوتنەوە، ژمارەی پرۆتۆنەکان زیاترە. ژمارەی پرۆتۆنەکان زیاتر بی هێزێکی کێشکردن هەیە. کە هێزێکی کێشکردن هەیە، پێویستی بە وزەیەکی کەمتر هەیە لە بۆ ڕاکێشانی ئەلیکترۆن. لێرە هەشت پرۆتۆن هەیە. هەشت موجەب ئەلیکترۆن ڕادەکێشی، بەڵام لێرە 16 موجەبمان هەیە، کەواتە وزەکەی دەتوانین بڵێین زیاترە، پێویستی بە وزەیەکی کەمتر هەیە، ئەوە هێزی کێشکردنەکەی کەمە، پێویستی بە وزەیەکی زیاتر هەیە، کەواتە لە کۆمەڵێکیشدا بە زیادبوونی گەرد لە ژمارە هۆگری ئەلیکترۆنی کەم دەبێتن. وزەی کەمان هەیە ئەوجارە بۆ خستنە سەری ئەلیکترۆن بۆ ئایۆنێکی بارگە سالب. زۆر زەحمەتە بتوانین ئەلیکترۆنێک بخەینە سەر ئایۆنێکی بارگە سالب. ئەی سالب کۆ ئەلیکترۆنێک پێویستی بە وزەیەکی گەلەک زۆر هەیە هەتا بێتە ئایۆنێکی بارگە سالب دوو. ئایۆنێکی بارگە سالب دوو. کەواتە ئەو وزەی کە پێویستە بۆ ئەلیکترۆن خستنە سەر ئایۆنێکی بارگە سالب زیاتر دەبێت لەو وزەی کە پێویستە بۆ خستنە سەری ئەلیکترۆن بۆ گەردلێکی هاوبارگە. کەواتە بە هەمان شێوە وەکو وزەی ئایۆناندن هەرچەندە ئایۆنەکەی زیاتر بێتن وزەکەشی زیاتر دەبێتن. وەکو تێبینە قوتابیانی خۆشەویست حەزمان لێیە دوو وەکو تێبینیەک حەزمان لێیە ناوی ئەو دوو ئایۆنەی ئایۆنی موجەب لەگەڵ ئایۆنی سالب لەگەڵ ئایۆنی سالب ئایۆنی موجەب ناوێکی هەیە پێی دەوترێت کاتایۆن ئایۆنی سالبیش پێی دەوترێت ئانایۆن. کەواتە دەتوانین لێرە بەدوا لە جیاتی ئایۆنی موجەب بڵێین کاتایۆن، لە جیاتی ئایۆنی سالب بڵێین ئانایۆن. نیوە تیرە ئایۆنیەکان چۆن دەبێت؟ نیوە تیرە ئایۆنیەکان وەکو نیوە تیرە گەردیلەکان بە هەمان شێوە ماوەی نێوان ناوکی گەردیلەکە و دوورترین ئەلیکترۆن لە گەردیلە بارگەدارەکە واتە لە ئایۆنەکە ئەوجا ئایۆنەکە موجەبی یان سالبیتن بە هەمان شێوە ئەو ماوەیە پێی دەوترێت نیوە تیرەی ئایۆنی. نیوە تیرەی ئایۆنیش پلەبەندیەکەی بە هەمان شێوە وەکو نیوە تیرەی گەردیلەی لە خولێکدا زیاد دەکات و لە کۆمەڵێکدا کەم دەکات بەڵام بە شێوەیەکی جیاواز لە چاو نیوە تیرەی گەردیلەیی. هەرچی نیوە تیرەی گەردیلەیە بە شێوەیەکی ڕێکوپێک زیاد دەکات. بە شێوەیەکی زیادبوون و کەمبوونەکە بە شێوەیەکی ڕێکوپێکە بەڵام نیوە تیرەی ئایۆنی بە شێوەیەکی ڕێکوپێک نییە بەڵام ئەمە هەر وەکو نیوە تیرەی گەردیلەیی دەینووسین ها نیوە تیرەی ئایۆنی نیوە تیرەی ئایۆنی لە خولێکدا چۆنە لە کۆمەڵەیەکدا چۆنە لە خولێکدا بەس زیادبوونی گەرد لە ژمارە دیسان کەم دەکات لە کۆمەڵەیەکدا زیاد دەکات هەمان هۆکاری هەیە چونکە لە خولێکدا ژمارەی پرۆتۆنەکان زیاد دەکات و هێزی کێشکردنەکە زیاتر دەبێت لە نێوان پرۆتۆن ئەلیکترۆن گەردیلەکە بچوک دەبێتەوە یعنی نیوەتیرەکەی کەم دەکات بەڵام لە کۆمەڵێکدا ژمارەی خولگەکان زیاد دەکات کە ژمارەی خولگەکان زیادی کرد ئەلیکترۆنەکان لە ناو ناو دوور دەکەونەوە نیوەتیرەکەی زیاد دەکات بەڵام بە شێوەیەکی جیاواز، چونکە هەندێک جیاوازی هەیە لە نێوان نیوەتیرەکان. هۆکارەکەی چییە؟ دەبینین لە کانزاکانی کۆمەڵەی یەکەم یەک ئەلیکترۆن ون دەکات، بەڵام هی دووەم دوو ئەلیکترۆن ون دەکات، جیاوازییەکە دەگۆڕێتن. یان لە ناکانزاکانی کۆمەڵەی 15 و 16 و 17 ئەلیکترۆنێک یان دوو یان سێ وەردەگرن، جیاوازییەکە دەگۆڕێت. هەروەها دیسان بە هەمان شێوە نیوەتیرەکە بە یەکەی پیکۆمەتر دەپێورێتن یان توانین یەکەکانی کەشی لە بۆ دابنێین. ئەلیکترۆنەکانی هاوهێزی چییە؟ ئەلیکترۆنەکانی هاوهێزی ژمارەی ئەلیکترۆنەکانی بەرگی دەرەوەی گەردیلەیەکە، گەردیلەیەکی هاوبارگە. ئەلیکترۆنەکانی هاوهێزی ئەگەر پێناسەیەکی ئەلیکترۆنی هاوهێزی بکەین درێن ژمارەی ئەو ئەلیکترۆنانەیە کە گەردیلەیەک ونی دەکات یان وەری دەگرێت یان هاوبەشی پێدەکات کاتێک بەشداری کارلێکێکی کیمیایی دەکات لە گەردیلەی لیثیۆم، لە گەردلەی لیثیۆم ئەوە ناو ناوکی گەردلەکەیە و بەرگی یەکەم دوو ئەلیکترۆن بەرگی دووەم یەک ئەلیکترۆنی هەیە ئەو ئەلیکترۆنە ون دەکات ئەو ئەلیکترۆنە بەشداری دروستکردنی بەند دەکات کەواتە یەک ئەلیکترۆنی هاوهێزی هەیە مادەم یەک ئەلیکترۆن لە بەرگی دەرەوەی هەیە یەک ئەلیکترۆنی هاوهێزی هەیە بەڵام ئەگەر تەمەشایەکی کلۆر بکەین کلۆر 17 ئەوە ژمارەی پرۆتۆنەکانی حەڤدەیە ئەوە دوو ئەوە هەشت ئەوی دیکەش حەفت. یاڵا تەمەشا دەکەین لێرە تەمەشا دەکەین لێرە حەفت ئەلیکترۆنی هاوهێزیمان هەیە کەواتە دێین ئەلیکترۆنەکانی هاوهێزی بە چ دیاری دەکەین بە ژمارەی ئەلیکترۆنەکانی بەرگی دەرەوە ئاسانکاریەک کۆمەڵەی یەکەم کۆمەڵەی یەکەم یەک ئەلیکترۆنی هاوهێزی هەیە کۆمەڵەی دووەم دوو ئەلیکترۆنی هاوهێزی هەیە کۆمەڵەی سێزدە و چاردە و پازدە و شازدە و حەڤدە ئەوانە ژمارە دەی لێ کەم دەکەینەوە خشتۆکی دی لێ لادەبەین کەواتە لێرە سێ ئەلیکترۆنی هاوهێزی هەیە لێرە چار لێرە پێنج لێرە شەش لێرە حەفت دوایین مەوزوعمان هەیە دوایین بابەتمان هەیە ئەویش کارۆسالبێت پێناسەی کارۆسالبێت چییە توانای گەردیلەیەکە بۆ ڕاکێشانی ئەلیکترۆن هۆگری ئەلیکترۆنی وزە بوو وزەی پێویست بوو بۆ ڕاکێشان، بەڵام لێرە بەخۆی توانای گەردلێکە بۆ ڕاکێشانی ئەلیکترۆنێک. تەماشا دەکەین ئەگەر هاتوو گەردلەکی سۆدیۆم وەربگرین یازدەیە، بەرگی یەکەم ئەوە ژمارەی پرۆتۆنەکان یازدەیە، بەرگی یەکەم دوو ئەلیکترۆن، بەرگی دووەم هەشت ئەلیکترۆن، بەرگی سێیەمیش یەک ئەلیکترۆن هەیە. ئایا پێویستی بە چەند ئەلیکترۆن هەیە بۆ تێربوونی بەرگی دەرەوەی وەرگرتنی ئەلیکترۆن؟ پێویستی بە حەفت ئەلیکترۆن هەیە. کەواتە ئەو توانایە زۆر زەحمەتە، ئەو توانای نییە. بەڵام ئەگەر گەردلەی فلۆر وەربگرین، گەردلەکی فلۆر وەربگرین، ئەوا ژمارەی پرۆتۆنەکانی نۆیە، بەرگی یەکەم دوو ئەلیکترۆن، بەرگی دووەم حەفت ئەلیکترۆن هەتا بێتە نۆ پێویستی بە چەند ئەلیکترۆن هەیە پێویستی بە یەک ئەلیکترۆن هەیە کەواتە ئەوە وزەکەی زۆر یعنی هۆگرەکەی زۆرە یعنی ئارەزووی زۆرە بۆ وەرگرتنی ئەلیترۆن کەواتە تەماشا دەکەین لێرە پێویستی بە یەک ئەلیترۆن هەیە وەربگریتن بەڵام ئەوە پێویستی بە هەفت ئەلیترۆن هەیە کامیان ئارەزووی زیاترە بۆ وەرگرتنی ئەلیترۆن ئەو گەردیلە فلۆرە کەواتە دەتوانین کارۆسالبیەت کارۆسالبیەت لە خولێکدا لە کۆمەڵەیەکدا لە خولێکدا بەس زیادبوونی گەرد لە ژمارە دیسان چی لێدێ زیاد دەکات بەڵام لە کۆمەڵەیەکدا بە زیادبوونی گەرد لە ژمارە کەم دەکات. لەبەر چی لە کۆمەڵەیەکدا لە خولێکدا زیاد دەکات؟ لۆ؟ چونکە ژمارەی ئەلیکترۆنەکان و پرۆتۆنەکان زیاتر دەبێت هێزی یەکتر ڕاکێشان زیاد دەبێت. بەڵام لە کۆمەڵەیەکدا ئەلیکترۆنەکان لە ئاستی دەرەوەی ناوکەکە دوور دەکەوێنە. کۆتا پرسیارمان کۆتا پرسیار دەرێن کارۆسالبەت لە نێوان ئەو دوو توخمە دیاری بکە. یەکیان نایترۆجین هەفتە یەکیان فلۆر نۆیە یاڵا بزانین ئایا دەکەونە هەمان خول یان هەمان کۆمەڵە ڕزمنەکەی دەکێشین وەن ئێس تو تو ئێس تو تو پی فری خولی چەندەم کۆمەڵی چەندەم خولی دووەم کۆمەڵەی 15 پێنجە دەی لە بۆ زیاد دەکەین کۆمەڵی 15 هەرچی فلۆرەکەیە وەن ئێس تو تو ئێس تو تو پی فایڤ ئەوە بەرگی دەرەوەیە یاڵا خولی چەندەم کۆمەڵەی چەندە؟ خولی دووەم کۆمەڵەی 17. تەمەشا دەکەین دەرێن لە مادەم دەکەونە هەمان خول مادەم لە هەمان خولدانە کامیان گەر لە ژمارەکە زیاترە ئەویان کارۆسالبێتی زیاترە کەواتە فلۆر کارۆسالبێتی زیاترە لە نایترۆجین وەکو ئاخیر تێبینی دەڵێین فلۆر گەورەترین کار و سالبێتی هەیە ژمارەیان لەبۆ دانایە ژمارە چاری لەبۆ دادەنرێتن ئەو ژمارەیە چیە ئەوە تەنها لەبۆ دیاری کردنی بەرزترین کار و سالبێتە ژمارە چار گەورەترین کار و سالبێتی هەیە کەواتە ئەو توخمەی بەرزترین کار و سالبێتی هەیە لە ناو خشتەی خولی بریتیە لە توخمی فلۆر و ژمارە چاری وەردەگرێتن بە هیوای سوود بینین لەم بابەتەی ئەمڕۆمان تاکو بابەتێکیکە بە خوای گەورەتان دەسپێرین زۆر سوپاس.